سۆسیالیستی ئەمریکا تێگەیشتنی کاربەسانە ئەمە لە ڕاستیە بەشێکە لەو ڕویای هەمانە کە ئێمە تەبەنیمان کردووە بۆ کاری هاوبەش لەگەڵ هێزە چەپەکان لەسەر ئاستی ناوەخۆ لەسەر ئاستی دنیا. ئەمە پانێڵێکە بۆ کۆمەڵی خەڵک لە پارتی کرێکارانی سۆسیالیستی ئەمریکی کە سییانیان لەوانە پێشتر کاندید بوون بۆ سەرۆکایەتی ئەمریکا لە ساڵی 2016دا قسەکردنە لەسەر ئەزمەی ڕەسمالی لە ئاستی وڵاتانی دنیا و کاریگەریەکانی لەسەر بارودۆخی ناوەخۆییمان، دواتر قسەکردنە لەسەر چۆنێتی کاری هاوبەشی هێزە چەپەکان لە هەڵومەرجێکدا کە ستێپ بای ستێپ ماف و ئازادیەکان ڕوو لە پاشەکشێ دەکات. بە تێگەیشتنی ئێمە چەپەکان میکانزمی زۆریان بەدەستەوەیە بۆ ڕوبەڕووی سیستەمی سەرمایه‌داری و لێکەوتەکانی بوونەوە. ئەعلانکردنی حزبی شوعی وەکو هێزێکی ئۆپۆزیسیۆن و مەسەلەی ئەو خوتەی لە ماوەی ڕابردوو چەند کۆبنەوەی لەگەڵ هێزە چەپەکان کراوە هەمووی بیرکردنەوەی لەوەی کە بگەین بە ئالەتێکی گونجاو بۆ ئێمە بتوانین بەباشی لە ڕاستی ڕوبەڕووی ئەم سیاسەتە بینەوە.